تەمیز و بۆ جلیش جلیشمان بۆ یەکتریە بێ جا یەک شتی تریش خۆشیشم هەیە خۆشەویستان هەمووی بەسەر یەکا بەخوا ناتوانم مین کەم بەس ئیترەوەی کە بیرم بێ کەم ئەلا کولین گەشتینە دەربەنەکەی ڕانیە با بڵێن ڕاپەڕین تەلەفۆنیان کردیان کاک ساماڵ وەڵڵاهی قەرار بوو لە هۆڵی بتوێن بێ بەڵام بتوێن دوو جاریاوێتی بەکرێ ئای چی بکەین بۆ بان مۆقەت چین ئەمە قڕ یەک نایلۆنیان دانابوو عەلادینێکیان کردبوو بەژێر نایلۆنەکە بۆ کاک جەلال و کاک ساماڵ کاک ساماڵیش دابەزیوە جا سامان زۆر خۆش قسەکان ڕۆنەکەم چۆن گەڕێنەوە مەمان کوژن بۆ کوێ جیازمان دانا لەژێر نایلۆنە تەوان ساماڵە و لە سەفرەی گەشت و گوزاری و هینەکان ها لەسەر چەند خێماڵی زوو زوو ئاوایەکی لە نایلۆنەکە کرد سەیرێکی کرد تەبعەن ڕێزم هەیە بۆ هەموو دەڤەری ڕاپەڕین و ڕانیە چکا ئێمە چەند ساڵێ بەڕاستی لە ناویان نابووین هەمویان خوشک و برای منن زۆر بەڕێزن بۆ قەزایی تیپی مۆسیقا و میوانداری و ئەو شتانە ئیتر کابرایش بەڕاستی خۆیشی داماوە قاتە شاڵی سپی لە بۆنی مەرەزی وسا بوو شاڵێک بۆ خورمایی بە قەبری مردوم کڵاشەکان ئاوا سەیری خۆی یەکردەوە لەو قوڕەیە طبعا زۆر هینیان کرد داوای لێبوردنەکەین و ئەمانە جا ساماڵیش زۆر پەس بوو کاکە ناقی ناگرم تۆ هۆڵ لە کوێ و ئەو شوێنە قوڕ و لیتەوینە لە کوێ کاکە ساماڵیش زانی عەلادینەکە غازی هەیە چوو بۆ دەرەوە چەترێکی گرتبوو بەڵام منیش ساماڵ گۆرانیە و چاوەڕێی ڕۆڵ بوو خوداحافیز کاک جەلال ئەو ناو نایلۆنە ڕێک پڕ بوو بوو لە غاز تێگەی ئاوای کردی بۆ ڕۆڵ نایی من ڕۆڵی چی با بە کوێر بووم بۆ خاتری پێغەمەر سەرم قورس بوو گوتی ماڵەوە بێ عەلادینەکەی دەوتم لای بن کاک تەبان عەلادینەکە آخر دەست ئەچەی تقریبا ئەم فەسڵە بوو بەڵام چ باران و بیرمە بیرمە ڕۆژێکی سارد و سەرما بوو. کاکە توانای گوڵ و دڵ هاوڕێی خۆم و هاوڕێی بەرنامەکەمان و هاوڕێی کاک ساماڵ ساڵح لە بەریتانیاوە هاتیو نەبی لەندەن مامە توانا. کاک جەلال جۆ لێمە؟ وەڵاهی من ژۆم لە تۆیە گەر ئەم برادەرانە بیەن بە ناوە بابە. کاک جەلال. گیان مامە توانا گیان. کاکە گیان سڵاوو لێبێ دەستخۆشی ئەو بەرنامەیەتان لێ ئەکەم هیوادارم هەر سەرکەوتوو بن. قوربانە بم قوربانە بم چاو ماجەکەم. یەکی سڵاوم هەیە بۆ کاکە ساماڵ ئێمە خزمی یەکین نەک برادەر براکەم. ئەرەوەڵا کاک توانا خزمی منە. دە ڕەفیقی خۆمی. کاک توانا گیان دڵی منی بە قوربانە بم. چاو ماچەکەم کاکە ساماڵ دەستخۆشی لێ یەکەم براکەم. بە قوربانە بم سپاس مامە توانا گیان. هیوادارم لە لوتکەیا ببینم کاک ساماڵ خۆشەویستی سەوتێکی عەجیبی هەیە کاک کاک جەلال ئێمە توانا خزمی گیان یەکین برام نەک قوربانت برادەر. قوربانت هەر بم. مەسەلە خزمایەتیەکەی لێ دەرچێ دەنگی خۆشە کاک ساماڵ. قوربانی بم کاک توانا جێگەی ئەی ڕێزە. چۆن کاک ساماڵ هەر کوڕێکی زۆر سادەیە زۆر سەرکەوتووە بەڕاستی قوربانت یانی بم. هونەرمەندێکی زۆر بەڕێزە چاکی زۆر خۆتە خۆشەویستە لای من. چاکی خۆتە کاک توانا گیان تۆش هونەر دۆستی بەڕاستی دایمە دایمە تەشجیعی گۆرانی بێژەکان ئەکەی ئاگام لێیە سەرکەوتوبی تۆش من لە تۆش جێگەی خزمەتیانە ڕێزی. من چاوتان ماچەکەم بەڕاستی زۆر پێ خۆشحاڵ بووم کە ئەمڕۆ بەشداریم کرد لەو بەرنامە جوانە یانی بەرنامەیەکی زۆر جوان و سادە و قوربانە بم. بێ معاش و بێ هیچ شتێک بەڕاستی هیوادارم بۆ ئەو هونەرمەندانی تریش بەسەریان بکەنەوە خاستن کاک جەلال کاک جەزا برادەرانی پشتی کامێرە کۆنترۆڵ ڕێز و احترامم هەیە بۆیان قوربانت بەڕاستی مامە توانا. بەرنامەیەکە ئیشەڵا لە لوتکەیان بینم. زۆر زۆر سپاست دەکەم هەڵبەتە منیش بەرنامەکەم بەم پیاوە جوانانەوە بۆم کورە ئەکرێ قوربانت گینا بم خۆ من بە خۆتان تەنیا جوان چی بکەم. خۆتان جوان. هیچ وەڵا ئەبێ ئەو خەڵکەش ئەی بەڕاستی بەسەرێک کەنەوانێ تۆ سەیرەکەی بەرنامەیەکتان داناوە بێ مەعاش و بێ هیچ شتێک هیوادارم ئا لێرەشە گوێی لە دەنگم بێ هاوڕێی زۆر خۆشەویستم کاکە ئارام شەیدا ئەویش بێت یانی ئیشەڵا بەڕاستی لە بەرنامەیەکە بەرنامەیایە. تەچەکە با ئەو خەڵکەش وەڵا مامە ئیتر نازانم توانا کاک جەلال وتی یەک نەژاوە. وەڵام ئەوەیان من جواب تێیەمەوە لەگەڵ پێکەوە وەعدمان بەم پیاوەیە ئیتر بەخوا ئەگەر نەیەت ئەی بۆ ناو. نا ئاخر خۆ من بەس یەکشەمان بەرنامەم هەیە. یەکشەممەکەی کەیە پێم وابێ یان یەکشەمەکەی تر هونەرمەندی خۆشەویست کاک کاروان خەباتییە ئەوی تریان کاک ئارام شەیدایە کاکە هەڵناسێ لە خەوە بێ بەرنامەکەی بخەمە سەعات حەوتی ئێوارە مشکیلەکەم ئەوەیە وەڵایی کاک زەلامە ساماڵ لە بەرنامەیەکە عەفو گوێم لە کاک ساماڵ و شتێکی گێڕا زۆر خۆش بوو هیوادارم ئەوە بگێڕێتەوانێ وتی یادم کابرا تاجرە چی سێوە فرۆشێ بەقاڵە نازانم وەڵای لە بیرم نەماوە کاک ساماڵ. ئا بەسەر چاو بیرم کەوتەوە بەسەر چاو مامە توان.